مادەیەکی زۆر لە کارمەندانی پۆلیس هاتوچۆی پارێزگای هەڵبجە هاتوونە بەردەم دادگای بەڕاز و داوای یاسا ئەکەن سەروەر بێت بۆ هەموو کەسێک. من ئێستا کاک کارزان وەرن، کاک کارزان ئەو داواکردن ئەو وەکو دەڵێن ئەو تا بە وریا دوو دوو وەنا سێ مایک بەیەکەوە بۆ ناگیرێ. دادگاکانەوە یاسا ماف پەیڕەو کا بۆ خوارەوەی خۆی وە لە وەزارەتی ناوخۆوە بۆ دادگای عەسکەری دەبێ ئێمە لەوێ حوکم بدرێن نەک لە یاسای مەدەنی و وە لە دادگاکانی مەدەنی ئێمە ببرێینە ژوورەکانەوە بەڵێ بۆ ئازادکردنی کاک میقداد. بەڵێ ئەمڕۆ لە پارێزگای هەڵەبجە کارمەندانی بەڕێوەبەرایەتی هاتوچۆی پارێزگای هەڵەبجە سەرجەمیان ئەرک و فەرمانیان بەجێهێشتووە هاتوونە بەردەم دادگای بەڕێز لەبەرئەوەی کارمەندێکمان بە ناوی کاک میقداد میقداد کەمال سەعید دەستبەسەرە ئێستا داوا لە دادگای بەڕێز دەکەین سەروەر بێت بۆ ئازادکردنی ئەم برایەمان پێویستە دادوەرە بەڕێزەکان یاساس یاسا جێبەجێ بکەن نەک نە کارمەندانمان تەوقیف بکەن لێرە داواکارین لە بەڕێز دادوەری بەڕێز پێداچوونەوە بۆ کەیسا بکات و کارمەندەمان ئازاد بکات. ئەو کە ئەو دادوەرە بەڕێزە هاتووە لە گردی گۆ داوای جاوید سەنویان لێکردووە نەیان ناسیوە و خۆشی نەناساندووە هیچ لۆگۆیەک بە سەیارەکەیەوە نییە کە ئەمە دادوەر بێ ئەم سەیارەی دادوەر بێت ئیتر لەوێ ئەو ڕووداوە ڕوویداوە و وەسلی بۆ کراوە بەڵێ سەرپێچی یاسایی کردووە دوو سەرپێچیشی هەیە کاکە سەرپێچی لەوان لای ڕاستەوە تێپەڕانی کرد لای ڕاستەوە لە یاسا قەدەغەیە و دووەمینیشی و دووەمینیشی ئاگرکوژێنەوەی پێ نەبوو ئاگرکوژێنەوەی هەڵنەگرت کارمەندێکمان دەست بەسەرە ئێستاکە و سیان چواریشمان بە کەفالەتی 500 هەزار ئازاد کراوە. ئەو تا بە وریا دوو دوو.